بە دەور و پشتی یارا ئایەتەل کورسیمە خوێند، ئەو بە عشوە پێی وتم لاچۆ هەتا کەی نووکە نووک. شێخە گەر بۆی مەس نەبێ مەعلوومە بێ ویژدانییە، چون بە دایم شۆخ و شەنگە بەر میسالی تازە بووک. سەرچاوە سەر بە ناوەڕاستی دێهستانی سەرای شارە جوانەکەی سەقزە. ئەم گوندە جوانە 410 کەس دانیشتووی هەیە. بەهۆی ئەوەی کە کانیگەلێکی زۆر زۆر جوان لە سەرچاوە هەیە، ئەم شوێنە بووەتە شوێنێکی گەشتیاری، ساڵانە هەر بەهۆی ئەو کانیگەلەوە گەشتیارهایەکی زۆر زۆر دێن بۆ ئێرە و سەردانی ئێرە ئەکەن. سلام دایە گیان خاسی شکر هەڵمەسە. باشی شکر خۆش بی یاخوا باشن سلامەتن بێ باشی شکر. یاخدا بەخێرن سەر ئەو چاوانەم سەلامەتی. ڕۆشنەوە بە قوربانتان چاومان ڕۆشنەوە بوو یاخوا بەخێر بی. زۆر سوپاس جا خۆت بناسێنە بزانم ناوت چیە. فاتم فاتمی قەرەواش فاتمی شامحەمەدی. ئەی هاوسەرەکەت ناوی چیە دایک؟ هاوسەرەکەم ناوی عەلی سەرخۆشە. هەر وەک ناوەکەشی سەرخۆشە؟ ئەرێ شکور. ئەی گۆرانی خۆشت بۆ ئەڵێ؟ ئەی چۆنم قسەیەکی خۆشم بۆ ئەکا. دەی باشە کەوای بەینتان زۆر خۆشە. ئارە وەڵا شکور باشین. ئەی بە ڕۆژانە بە چیۆ خەریکن؟ وەڵا من هەر خانەداریەکەم لە ماڵەوە ئەویش دەرو دەشت کەشاوەرزیەکە. کەشاوەرزی چیتان هەیە دایە گیان؟ وەڵا دارمان هەیە جۆمان هەیە گەنممان هەیە مەڕمان هەیە. ئەمساڵ بەری گەنم باش بووە؟ بەخوا باش بوو شکور. باشە لە خوا بەزیاو بێ. خودا بەزیاو بێ باش کوڕەکانم جیان و. ئا چەند کوڕت هەیە؟ چوار نۆکەری تۆم هەیە. باشە خوا لێت نەسێنێ ئەی بووکت هەیە؟ ئەرێ وەڵا ئەوە بووکمە چووە ئەوێ بووکەکانی ئەی بوو کوڕێکیشم لە سەقزە شکور مهندیسە ئەویش ئەوە لە سەقزە. ئەها ئەی لێرە نەماوە تۆ؟ ئەوەی مهندیسە نەوەڵا هاتوچۆ ئەکا دێت. ئەها سەردانت ئەکا؟ ئەرێ شکور باش. ئەی کچت هەیە؟ ئەڵێن کچ نیعمەتە؟ ئەرێ وەڵا کچی شکور باشە دوو کچم هەیە و کچێکیشم قەرەواشی تە دایکت بمری ئەمساڵ بە ڕەحمەتی خودا چوو جوان و جەحێڵ. یەخوا خوا عافوی کا. عەمەل کا لە ڕەزایە. یەخوا خوا عافوی کا. چاکت لەگە مردوی تۆ خودا چاکت بۆ بکا. خۆشبی یاخوا دایە گیان ئەی خۆت چیەکەی. وەڵا خۆشم هەر لە ماڵەوە خانەداریەکەم ناتوانم بچم بۆ کێ و شت. ئەی مەشکەوشتەت هەیە؟ ئەرەوەڵا ئێستا نا ئێستا ئێمە مەڕمان هەیە مەڕ هەر هاوینان هەیە مانگامان نیە فەقە مەڕداریەکەین. ئێوە سفرە خۆشە وا ڕازانوتانە تۆ پڕ پەنیرە و کەرەیە و ئەو کەرە جوانە سپیە. مەڕی هاوینە خانم. کەرەی مەڕە؟ ئەرەوەڵا ئەخوا بێ نمەکمان بکەن پێمان خۆشە. زۆر سوپاس بەسەر چاو حەتمەن و تیکەیەکی لێ بخۆین تازە ئێوە زەحمەتتان کێشا. زەحمەتی چی بۆ ئێوە هیچ زەحمەتی نیە ئێوە زەحمەتتان کێشا. زۆر سوپاس دایە گیان پێم بڵێ مەشکە و شتە ئەژەنی؟ ئەرەوەڵا مەشکەی برقیمان هەیە. ئەوە بۆ ئەچم بۆ هەر گوندێ مەشکەی چەرمیان نیە؟ خانم گیان مەشکەی برقی نەبوو ئەو پێسە و شتە بوو خۆشمان ئەکرد مەشکەمان ژن ئێستا من هەر ناتوانم بە مەشکەی برقیە توانم سەنگەڵی دانم لەلای دانیشم. ئەو مەشکە شان و پیلیەوێ وایە؟ ئەو مەشکانە شان و پیلی ئەمە شان و پیلی ناوێ. ئەوە دوگمەیەکە. ئەرێ وەڵا ئەوە دوگمەیەکە دەستی لێ هەڵیەکەی و ئەیکوژێنیەوە و کەرەکەی ئەگری و خاوێن و تەمیز. بەو کەرە و ماس و شیر و شتە چیمان بۆ دروست ئەکەی؟ وەڵا ئەوەی دی کەشی لێ دروست ئەکرێ و ماسی لێ دروست ئەکرێ و کەرەی لێ دروست ئەکرێ و پەنیری لێ دروست ئەکرێ هی مەڕ ئایانی ئا ئێستا لە حاڵی حازر ئێمە مەڕمان لەو سەحرایە نەهاتۆتەوە ئەنا وەختی خۆی کەرەمان هەیە هەموو شتێکمان هەیە ئێستا زۆ هەر هەیە شکر هەر. ئەی ماسە گیرسێنی؟ ئەرێ وەڵا ئا ئێستا نا لە حاڵی حازر ئا ئێستا نا من هاوینا ماسە گیرسێنم تەلاری کەرە ناڕژێ. ئەونە سفت و جوانە ئەڵێن بە چەقۆ بیبڕە ئەوەیە؟ ئەرێ وەڵا ئەوەیە خانم گیان. کابان گیان چۆنی؟ باشی؟ بەخێر بێن سەرچاو بەخێر بێن. خۆش بی یاخوا زۆر سپاس. خۆشحاڵ بووم بەخێر بێن سەرچاوەکان. ئەوە خەریکی چی دەبینم بانوش حەوشە و شتە ماڵی زۆریش درگاوبانەکەت زۆر تەڕ و تەمیز. خۆش بی یاخوا خان. دیارە کابانی چاکی. وەڵا چوزانم. ئێرە پێمان بڵێ کوێ وا ئاوا خەریکی بە دەور و پشتی یاری. سەرچاوەیە وەڵا. ماڵی کێیە؟ ماڵ باوکمە. ئەها کچی ئێرەی؟ ئەرێ وەڵا. ئەی خۆت لە کوێ شوت کردوە لە سەرچاوە؟ نا وەڵا لە سەقزم. ئەها دەی باشە زۆر زوو زوو دیتۆ بۆ سەردانی؟ ئەرێ وەڵا. کەوایە کارو شتێکی تەوای بۆ ئەکەی وایە؟ ئەڵێ وەڵا ئیشی کەین خارەی گیان. چەند مناڵت هەیە؟ وەڵا کوڕێکم هەیە. باشە خوا ئیشەڵا پێت ببەخشێ. ئەی لە سەقز شووت کرووە وایە؟ ئەرێ وەڵا. هەر هاتووچۆ ئەکەی؟ بەڵێ. ئەی ماڵە خەزوورانت؟ وەڵا ئەوانیش هەن لە سڵێمانکەنی. سڵێمانکەنی؟ ئا ئەوە ئاوە بۆ هاتووچۆ زۆر ئەکەی کەوایە لەم بەین سێدانەیە؟ لەو بەینە دین وەچی خارێ گیان. باشە ئیشەڵا کە هەمیشە لەشە ساغ بێ. پێم بڵێ بە ڕۆژا خەریکی چیت؟ لە سەقزا خەریکی چیت؟ چیەکەی یا لێرە گەردیت؟ ماڵ و شتە هیچی کە. لەوێ خەڵک زۆر هین و شتە ناکەن وەکو ئێرە بڵێم هاتووچۆ یا کاری. هاتووچۆش ئەکرێت و کەمتر. ئەی زۆر جار دیتۆ بۆ سەردانی ئێرە یانی هەرچی جومعە و پەنجشەممەیە لێرەی؟ وەڵا ئیتر من جومعە و پێشەمەیەکیش نا فەرقەکا جاری وایە ئەڕۆم بۆ سڵێمانکەنی جار وایە دێم بۆ ئێراوە. سڵێمانکەنیت پێ خۆشە یا ئێرە؟ فەرق ناکا ئا. بەخوا فەرقی نییە. ئەی ناڵێن ماڵی باوک قیبلەیە؟ بەڵێ وایە وەڵا لەوێش فەرقی نییە فەرقیان نییە وەڵا ئەوانیش هەر ماڵە باوکن. وایە ئەی لێرە تۆ شیروشتە ئەدۆشی بۆ یانی هاوکاری؟ مان هەیە لێرە ماڵ باوکم. ئەی مانگا و شتەتان نییە؟ نا وەڵا نا وەڵا خالە گیان نیمانە. باشە زۆر زۆر باشە دەی باشە با مزاحمە نەبم کارەکەکە. سڵاوتان لێبێ بەخێر بی باش سڵاو لێ بەخاڵی یاخوا بەخێر بی بۆ ساکیان باشن ئەوە نانەواخان نانەوەخانەیە ئەو کابرایە ئەوە لە سەفان هەمووتان دەی کام کامتانە وەڵا نییە لە پێشۆن وەڵا برا هەر ژنانە لەبەر ژنانە سەیەمبی لا بەر ناگەیە باشە ناکەوێ جارێ باوەڕت بێ هەتا ژنێ بمێنێ کەس ناوێرێ بچی دەی باشە باسی خۆتانم بۆ بکەم بزانم خەریکی چین وەڵی من خەریکی حەشتێ نیم حەشتێ ناتوانی ئەی ئەوە کۆتە کروەتە بەرت و خۆت ڕێک و پێ کروە ئەیانی هەر هیچ ناکەی نەوەڵا خەریکی جەحێڵی؟ ئارە وەڵا جەحێڵێ جی وەڵا برا ئەیە خراپە منم. نا نا ئەی ئەم دیارانەتان تێخستۆتەوە خۆتان ڕێک و پێک کرووە و دانیشتوون و ها ئەی ئێوە ئاو کاو پاتۆڵە جوانەتان خۆم کردۆتە. ڕازانووە تۆ چم بۆ سەقز. ئا لە سەقز چییە شایشتەیە؟ ئاسم بۆ ئاشق. ئاه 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 ئەوە خێزانتەیە؟ ئارە وەڵا خێزان. خێزانیش تێوە خەریکی ئەڕۆی؟ ئای چی؟ ئا ئا خێزانە بەو شتە ئەزانێ؟ ئای نازانێ. وەڵاهی وایە ئەم عەینەکە وا تۆ داوتە لە چاوت و دە باشە ئەو عەینەکەمان پێ ببرا چاوی ئێمەش وا برا سلام عەلەیکم. سلام عەلەیکم ئەوە چاوم عەمەل کردوە بۆیە. دە باشە نا نا شۆخیت لەگەڵاکەم لیبەرۆ با چاوە ئەزیەت نەبێ چیەکەن دەی بە ڕۆژا خەریکی چین هەر بێجگە لە ئەلان کارمان خەلاس بووە هەمووی بێکارە ئەوی کەشاوەرزە. ئەی پێشتر چیتان ئەکرد؟ وەڵا پێشتر خەریکی کەشاوەرزی جووت و. ئێوەش کەشاوەرزیتان هەیە؟ ئەرەوەڵا. ئەی ئێوە؟ وەڵا من هەمە ئەما خێزانم نییە زۆر پەرێشانم. ئادێ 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 ڕێمان کەم با ئەو کە مامەیەش بێ با بزانم بۆ پەرێشانی. پەرێشانم و ژنم بۆ جێبەجێ نابێ و نایەنم و ئا. هەر ژنە نەهێناوە؟ بەرێ وەڵا سێ چوار کوڕیشم هەیە سێ کچیشم هەیە. سێ کوڕ و چوار کچ؟ ئەرێ وەڵا هەمە بێ بێنە بە قسەم ناکا. ئەما چی بکەم تاقەتم نییە ماڵ حاڵم هەیە مووچەم هەیە و ماڵم ماڵم بڕوا و هیچم بڕوا و ژن گشتی بە سەعاتی ژنێ نابێ لە ماڵەکەتا. دەی باشە ئەگەر ژن بێنی ئەشێ ماڵ و شتەکەی بە ناویەوە قەی ناکا؟ ماڵەکەم بە ناویەوە ئەمان کوڕەکانم ناڕازین. ئیتر ئەوەشی هەیە مامە گیان ئیتر نە ژن ژن تەوێت و ماڵیش نای. کچەکانم ناڕازین ئەڵێ ئەڵێ تازە ژنێنی بەسەر دایکم دایکم مردووە کچەکانم ئەڵێن کچەکانم. دەی بڵێ باونە لەبەر نانەوەخانە دانەنیشم تمشای ئەم و ئەو کەم و چوزانم. تمەشا ناکەم هەمووی وەک خوشک و دایکم وان ئەرێ وەڵڵا. دەی باشە بە هاوڕێکانە بڵێ باوە بۆ ژنێکی بۆ نایەنن. ناخر نایەنێ. ئەوە نیە ئەڵێ ئەمەوێ بۆ ژنی بۆ نایەنن. کورە حیز نیە ئەمەیە خۆ زمان حیز نیە دەم تەڕ و زمان لول بۆ خۆی هەڵی سوڕێنێ و. بەڵام پوڵەکە بێنە با چێشتنت بۆ بێنەوە بەختەمان نا. مەما خۆم تا خۆم تاقەتم نیە تا. پوڵ زۆرە؟ نەوەڵا نیمە مووچەکەم هەیە و هەر مووچەم هەیە. لە مووچەکەیا چیت هەیە؟ وەڵا مووچەکە گەنم و تەماتە و ئاوا شتم هەیە و. باخی هەیە و. باخی چیتان هەیە؟ کامتان باختان هەیە با بیم بۆ باخەکەتان؟ ئەمانە باخیان هەیە. ئێ باخی چیتان هەیە؟ وەڵا باخی سێومان هەیە، گوێزمان هەیە. دەی گوێز و شتەکەی باشە؟ وەڵا کەم بەرەگرێ سەرمای بە ئەنا خراپ نییە. دەی باشە باسی ئێرەم بۆ بکەن شەوانە پێکەوە جەمەوە بوون جەمە بوونەوەتان هەیە کایەیە شۆخییە. ساردە ئەرە وەڵا ئەنان ڕۆژان جەمەوە بووین شەوانی کە. چی ئەکەن خەریکی چین؟ ئێمە دانیشتین قسەمان ئەکرد وەڵا هەر قسە. ئەی مێشێن و. نا وەڵا مێشێنی تیا نییە ئێرە مێشێن و شت ناکەن. شتە ئەکەین دامە. دامە چۆنە؟ دامە ئەوە نییە ئەوە خانە خانەیە. دەی کێ ڕەقیبتە؟ وەڵا ماوە. ئا دامەی باشە زانی. ئارە. ئەوە وەسایەتی گشتمان گشتمان دەورێ لە گشتمان ئەباتۆ. ئا وەڵا ئەم کاپازۆڵە تۆ ئاوا دەقت داوە وا دیارە زۆری لێ ئەزانی. ئارە وەڵا لێ ئەزانم. کاکە گیان ئێوە خەریکی چین؟ وەڵا خەریکی بەسەنی پیاسایی نین. ئەو بەسەنیە چۆن پیایەساون؟ ئەوەڵ بە شلی دەزگاکە ئەیهێنین حاڵەتی شلی هەیە کە ئەیکەینە ناوەوەی سایم بە دیوارەکەیا لەبەرئەوە سفتەو بێ. ئەی چەند لایەیە چون ئەبینم کەمێ قوتری هەیە؟ بەڵێ وەڵا سێ لایەیە لایەکی سپیە لایەکی زەعفەرانیە و دوایەوە لایەکی سپی ئەینەوە بەسەریا. ئەها بۆیە دوو ڕەنگ دەردێ وانیە زەعفەرانی و وانیلی. بەڵێ بەڵێ ئەرەوەڵا وایە. ئەی ئێوە خۆتان دەمێکە خەریکی کارن؟ بەڵێ بەڵێ. هەر وەسای ئەم کارەن وابزانم وایە؟ بەڵێ ئەرەوەڵا وەسای ئەو کارەین ئێمە. دەی باشە دەست و چاوتان خۆش بێ با چاوێکی لێ بکەین بزانین چۆنە. جا من چاوم لە منیۆکە ئەکرد جۆرەکانی بەستەنی وەکو زەعفەرانی و کاکاوی و مەغزدارە چاوم پێکەوت کە مەغزدار مە ئەو مەغزدارە مەغزی چی تێ؟ ئەو مەغزدارە ئێمە ئەمساڵ گوێزی تێ دەکەین پارەکە پستەشمان تێ کرد هەم پستە هەم گوێز قیمەتی موناسب بوو تێمان نەکرد وەلی ئەمساڵ گوێز چوەتە کیلۆ 250 هەزار فکرەکەم 260 بوو لە بەینێکەیە بەکار ئەو نایەک بۆ مشتری گرانەکەوێ نامە ئێمە ئەتوانی تیکەین وەلی بۆ مشتری گرانەکەوێ. ئەها دەی باشە باسی ئەوم بۆ بکە بزانم خەڵکی ئەم ناودەیە دێن بۆ ئێرە جەوانەکان دێن دانیشن ئاوا کورسی و شتتان داناوە دێن بۆ ئێرە بۆ دانیشتن و سەیاحەت و بەستەنیتان لێ بکڕن؟ ئارەوەڵا دێن خەڵکی سەرچاوە زۆر باشن شکور دێن ئارەوەڵا وەختایەکە کە بزانن خانەوادەیە شتێک دێ خۆیان هەڵەسن دەچنە دەرێ زۆر بە ڕایەتن زۆر. زۆر باشە ئەی ئیسە کە بەرەو وەرزی پایز و زستان ئەڕۆین کەمێک هەوا ساردەکا وا نییە؟ چۆناو چۆنە هەر ئەو گەرم و گوڕیەی هەیە بازاڕەکەتان؟ نەوەڵا ئیدی وا نامێنێ بەستەنی لە ئەسڵا فەسڵی بەستەنی شەش مانگە بەهار تا هاوین ئیدی مەدرەسە باز بوو تەواو دەبێ کەم دەبێتەوە زۆر کەم ئەگە بیشی خوێنیتەوە سێ مانگ دەبێ یانی کارەکەی مانگێکی ئاخری بەهاری بەرەکەوێ دوو مانگی هاوین کارەکەی هەرونەیە. دەی زۆر چاکە لەشت ساغ بێت جا بۆنێکی زۆر زۆر خۆش دێ با بڕۆم پێم خۆشە خۆم بەستەنیەکەی تێکەم و چای لێ بکەم و بیچێژین لەگەڵمان بن با بڕۆین بەستەنیە خۆش خۆین جازەیە با من بێمە ئێرەوە ئەرێ کڵاوێکم دەدەنێ؟ جا ناو ئەو یەخچاڵە کە من ئاوا خەریکم سەیریەکەم زۆر پاک و خاوێنە تەواوی ئایسکریمەکان ئاوا بە قاڵبێکی زۆر جوانەوە لە گۆشەیەکەوە دانراون مەغزدارە وایە دەست و چاو خۆش بێ دانێت. سلام علیکم باشی شکر قەی نابێ من لێرە دانیشم لێرە لە ناوتانە لێ بێرۆ بێرۆ مەڕۆ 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 وەرە باشن؟ چاکی بە قوربانت. باشن؟ یاخوا سەر چاوە. چیە؟ بەخێر بی سەرەو چاوانم. خاسیش گورە بینم ئاوا هاتوون بۆ نانەوەخانەو کێ ئاخرە؟ وەڵا من وەڵا. تۆ ئاخری؟ ئەرێ وەڵا. ئا بۆ درەنگ هاتووی؟ وەڵا کارم بوو لە ماڵەوە کاری گەرمان هەیە بۆیە. دەی باشە ئێو چارەکانە چین لێرە هەڵواسراوە؟ دەی فەرموو. پێمانێن ئەگەر ئاوا هینەکەی بەرەو دوا پێمانێن نانەکەی. ئەها ئەک ئەزانن کامتان چارەکەی کێیە و. بەڵێ ناوی لەسەر نوسراوە هەچ کەسێ. دەی باشە ئاوا ئاسوودە بوون و بۆ خۆتان دێن بۆ نانەوەخانە ئەی بۆ خۆتان نان ناکەن؟ ئاخر ناتوانین بە قوربانە. ئەی نانی تەنوور خۆشتر نییە؟ بەرێ وەڵا نانی تەنوور خۆشترە بەڵام زەحمەتی زیاترە. زەحمەتی هەیە. ئەرێ وەڵا بێ تەرون داخەیت و دۆتە پاڵە بێنی و خۆڵ دەرێی و چوزانم هەویر بشێلی و گونێ بگری و دەم بۆمان نەکرێ. پێم بڵێ نانی ئێرەتان پێ باشە؟ ئەرێ وەڵا ئاردەکەی کەمە ئینا نانەکەی باشە لەشیان سە ئارد کەمە. ئاردەکەتان لە کوێوە پێیەن؟ لە هەر لە سەقزوەیە ئەی چی ئەرێ لە سەقزوە پێمان. دەوە بەرن بۆ هین بۆ بڵێن کەمیان ئارد بێن و کەمیان نان بێن و. دەی باشە ئەگەر ئاردتان کەم پێ بەن چۆناو چۆنە خۆتان نان دروست ئەکەن؟ نەوەڵا بەخوا دین بۆ ئێرە ئەدی بۆ خزمەتی کاکە مەحموود. بەخوا دین بۆ لای کاکە مەحموود. دەی باش. تازە نەماوە و تەرون و مەرون نەماوە و تازە تاقەتمان نەماوە. نەوەڵا هیچ ناکەن وایە؟ چۆن هیچ ناکەین وەڵا حەیوان و پاتاڵمان هەیە چۆن هیچ ناکەین. ئەها دەی حەیوان. لاولایە ئەی ئەی چێرە وەڵا. گرانە. ئەی کەلانۆشتەش ئەکەن لێرە بۆتان یا هەر خۆتان کەلا ناکەن؟ ناکا کولێرە ئەکا هەموو شتێکمان بۆ. کەلانە و کولێرە لە ماڵ خۆمان. باشە برا کەمێک کەلانۆشتە کەن خۆتان وایە؟ ببێ خانم گیان فەرقەکە تەرو نوشت ببێ ئەتوانێ دروست. کێ تەنور لێرە دروست ناکەن؟ نوشتی نیە هینی وا تەرو نیە وەڵا نانەکا کەلا ناکا کولێرە ئەکا. ئێ باشە ئەی. بە ساج و ماجەی کەوە. ئەرێ وەڵا ئاوا. ئەی پیازەکەی لە کوێوە هێنا؟ وەڵا لە شارێ کڕینەوە سەوزی دێ هەموو ڕۆژێ دوو سێ ماشێن سەوزی دێ یان کەسێ لە مووچەی خۆی کردبێتی ئەی ئەیزنێ و ئەیکا و ئا. مەزراتان هەیە؟ وەڵا هەمانە ئێمە ئاو شتەکەمان کەمەی نا هەمانە. ئاوتان کەمە؟ ئەرێ وەڵا. بۆ؟ دە شەش حەو ماڵین بەش ناکا. شەش حەو وەڵا نۆ ماڵیشین کوا بەشەکە بەش ناکا ئاوا ئەلاحیەی خۆت بێ بەشەکە. مەزرەی چیتان هەیە؟ گیان؟ چیتان هەیە؟ وەڵا من هەر گەنمم هەیە هیچم نییە. دەی باشە ئیشەڵا خوا ڕزقتان با. پێم بڵێ لە بە ڕۆژا خەریکی چین؟ چێشت چی دروست ئەکەن؟ وەڵا چوزانم چی خوا بە قسمەتی کە. ئێوە چی دروست ئەکەن؟ ئێوە جەوانن تازە بووکن؟ حەچی خودا بە قسمەتی کا ڕازەکا لە بە دەسەوە بێ و دروستیەکەین و. دەی نۆرەکەتان کەن هەر کەسێک هەیە نۆرەکەی کا. دەی باشە با منیش بڕۆم لەگەڵ سەحەو نانەوەخانەکە قسە بکەم بابزانم ئەوە ڵەچی باشە ئەوە نانەکەش مەبم. وەسا گیان مانوو نەبی باشی شکور. برانە بەخێر بی یاخوا سەرچاو. مانوو نەبی. بران نەمرێ یاخوا بۆ خودان بەخێر بی. خەریکی چی؟ وەڵا خەریکی کاریە و دەزگا و شتای کە خاوێن یەکەمەوە. ئەها ئەو دەزگایە هەویرشێلە؟ دەرگارە وەڵا هەویرشێلەکە یە خاوێن یەکەنەوە هەویرەکەمان خاڵی کرد و خالی خاوێن یەکەمەوە کە تەمیز بێت. ڕۆژی چەنێک هەویرە شێلن؟ وەڵا خۆ وابەستە بە سەهمیەکەمان کردوە وەلێ بە تەعدادی سەمیە زیاترە شێلین هەرچیەکەن بەشمان ناکا بەرحاڵ سێ تا خوردەیەکمانە وەلێ لێرە ئەسڵا من ئامڕۆ پێنج تا شەش تا ئارد دەبێ بکەم ئاردی ئیزافەمان پێ نادەن. ئەی خەڵکەکەی ئێرە زۆرن کە بەشتان ناکەن؟ ئەرێ وەڵا ماشەڵا زۆرە خۆ هەر نەفەرێ بەخوا داوای سێ سێ نەفەر نان ئەکات لێمان. کەوایە زۆر هیلاکە بن چەند ساڵە ئەم نانەوەخانەتان هەیە؟ وەڵا لە ساڵی 82 من لەم نانەخانەی. هەر لێرەن؟ هەر لێرەین. ئەی ئیزدواجتان کردوە؟ گیان؟ ژنتان هێناوە؟ وەڵا ژنمان ئێوە نۆکەری تۆمە وە شاترەکەمان نۆکەری ئێوەیە بەرحاڵ. باشە یاخوا خوا حەفزی کات. برا نەمرە یاخوا. ئەی هەر لێرە ژنتان هێناوە یا چوون بۆ شارێ؟ وەڵا لە دێیە تر ژنمان هێناوە لە ئاڵتونی سەروو. ئا خۆتان خەڵکی ئێرەن؟ خۆمان خەڵکی ئێرەین. ئەی بۆچی چوون بۆ ئەوێ؟ بۆ کوێ؟ بۆ ژن هێنان چۆ چوون بۆ ئاڵتون ژنتان هێناوە؟ قەومی خۆمان و بەدڵمان و قەولی کاوە بەدڵی دایکم بوو بەدڵی باوکم بوو منیش هیچم نەوە. ئەی باشە ئیشەڵا ژیانتان بەردەوام بە. چەند ساڵە شکر بەیەکۆینەوە کوڕ و کچی گەورەمان هەیە و زحێڵ و هەموویان شویان کردوە هەموویان ژنیان هێنا. کوڕەکان نایەن و تۆ ئێمە نایم بۆ ئێرە کار بکەین؟ گیان؟ کوڕەکان نایەن و تۆ ئێمە نایم بۆ ئێرە کار بکەین؟ کوڕەکان هەر تەنیا ئەو کوڕەمانە هێرە نۆکەری ئەومانەی باقیەکەی پێنج قەرەواشی وەک تۆمان هەیە وەک وەک تۆ وایە. ئەی کچەکان شویان کردوە؟ ئەوان شویان کردوە هەموویان چوونەتە ماڵی بەخت و. باشە پێم بڵێن ئەو بەچی گونکەکان ئەگرن گونکی پێ ئەڵێن وایە؟ ئەلان دەزگای ئەو یەکسەر ئەو دەزگای یەکسەرەیە. ئەی پێشتر لەوە چی بوو؟ قەبلەن لەوە پێشتر بەدەست ئەمان گرت گونکانمان بەدەست ئەگرت و بە چوونە گیرمان بوو. ئیدی ئەلان دەزگا پێش رەفتی کراوە دەزگام کڕیوە هەم خەڵکەس گوتر بەڕاکە هەم کارەکەی خشی بۆ خۆمان ئاسانترە و زایعاتمان کەمترە بێ وەلێ جاران زایعاتمان بێ حەد زۆر بوو لە لحازی چوونە گیر و لحازی دەسەوە لە لحازی شتەکانی ترەوە وەلێ ئیدی متاسفانە سەهمیمان کەمە هەرچی یەکەن دووسێ جار چوومە ئەی هەویروشتەکە چۆن ئەشێلن ئەشێ پێشتر شەوێک پێشتر بیشێلن یا. هەویرمان ئێمە هەمیشە و دایم سەعاتێک هەویر ئەشێلم جا ئەو هەویرە ئەکەمە کار ئەوەڵانە هەویرمان شێلاوە چوین سبحانەوە قەورە هەویرمان شێلاوە هاتوینەتەوە سەعاتێ سەعات و 20 دەقە دوای ئەوە سەعاتێ تریش ئەوە هەویری شێلاو حازراوە مات ئەمە هەویری ئامادەیە هەتا ئەو هەویرە تەواوە بێ ئەویش سەعاتێ سەعات و 20 دەقە توو لەکێشێ. یانی ئەشێ دایبنێ کە جوان. دایبنێم تاکو هەڵاتەیەکی تەکمیل بێ بە دڵی خۆمان بێ تاکو جوان نەبێ نایکەمە کار. دەی زۆر چاکە. ئەم ماڵە درگاکەیان بازە با بچینە ژوورە بزانین. ئیجازەیە؟ دایە خانم گیان ئیجازەیە؟ سلام علیکم جا تەشریف بێنە بەرۆ باشی زەحمەتان کێشاوە یاخودا زۆر سپاس سەرە و چاوانە بە قوربان بەخێر بێن خۆش بی یاخوا خەریکی چی بووی؟ وەڵا سوزان خەریکی ماڵ بووم جا ڕۆشتم لێرە. ئەی ئاوا جلێکی جوانی کوردیت کردوەتە بەرت؟ هەر وام وەڵا. هەمیشە؟ ئارێ وەڵا. ئەی کوڕت هەیە؟ ئارێ وەڵا شکر پێنج کوڕم هەیە. بووکەکانیشە هەمیشە ئاوان؟ ئارێ وەڵا ئەوانیش باشن شکر. جلی کوردی جوان و ڕەسەنی لەبەر کردوە؟ هەمووی ڕۆیشتوون. ئەی لە کوێن؟ لێرەن لێرەن کەس خەسوو مەسوو خەسوو خەزوورەی نایە بە قوربان. بۆچی؟ هەر هەموو کەسێ وایە. ئاخە دەی کێ هەیە کە خەسوویەکی جوان و ڕێک و پێکی وەک تۆی نەوێ؟ داخە دەوەڵا دەی تە چوزانم. جوان و سەرگۆنا قیت و. بە قوربانت. وانیە؟ جوانی ئیسا ئەوانی. جوان؟ کوڕە وەڵا شکور جوانە الان جوانن. جوانن؟ پیر بین تازە کوینێ و. نا نا پیر نی تەمەنت چەنێ؟ وەڵا نازانم چەنێکە. لە جەوانە چی؟ کوڕە لە پیرێ چم بە جارێ پیر بووین بە قوربانت. دەی باشە پێم بڵێ هەمیشە بۆ شایشتە جلی کوردی لەبەرەکەن کوڕەکانتان بووکەکانتان؟ جلی کوردی گشتی جلی کوردی ئەکاتە بەریان. ئەی کوڕەکان نییە شەرواڵ و شتە لەبەر کەن؟ وەڵا ئەمەیان جار جار شەرواڵ ئەکاتە بەری وەلی دوکانن. ئارێ وەڵا ئەو دوکانەیان هەیە شکور کوڕەکە. دەی باشە ئەڵێن بەستەنی سەرچاوە زۆر بەناویە وایە؟ ئارێ وەڵا چا مەخسوسەن ئەو دوکانە گەورە ماشەڵا. دوکانی ئێوەیە؟ ئا دوکانی مێ گەورە و خۆشە وەک ئەوانەی تر نییە. دەی کەس هەیە بێ بۆ ئێرە بڕوا بۆ ئەو دوکانە یانی لە هاوینانا زۆرتر کە گەرمایە و بەستەنی خۆشە و. سەقز و بۆکان و تەوای گشتی دێ لە مەریوانیشەوە دێن لە بانەوە دێن. ئەرێ مەعروفە بەستەنی سەرچاوە زۆر زۆر مەعروفە. ئەرێ وەڵا بە قوربانم هەمووی دێن. ئەی شیرەکەی لە کوێوە هێنن؟ شیرەکەشی لە ماڵانە کڕن. ئەی ماڵی خۆتان شیری نییە؟ ئەرێ وەڵا خۆشمان شیرمان هەیە شکور. یانی مەڕ و ماڵاتتان هەیە؟ مانگامان هەیە. شیری مانگای تێکەن ئەو بەستەنیە؟ شیری گامێشی بۆ دێنن و بۆ یەکڕن و. شیری گامێش خەسترە وابزانم وایە؟ بۆ یەکڕن بۆی دێنن. گا ئەی شیرەکەی لە کوێ هێنن؟ شیری گامێش ئەچن پێم وابێ لای گامێش گۆلی و ئەو تەرەفانەی میاندووا و. بۆ یەکڕن بۆی دێنن بە قوربانت بم ئەرێ وەڵا. ئەی کوڕەکانتان بۆ یەهێنن؟ ئەی کوڕەکانمان بۆ یێنن ئەرێ وەڵا. دەی ئەی خۆت لە ماڵەوە خەریکی چی؟ چێشت و شتێ کوردی لێنەی؟ خۆم چێشت لێنێم و نان سازەکەم و کەشاوەرزین و ئەی ترێ ئەو پیاوەکەمان لە کێوە خەریکی وێنجە و شتە و بە قوربانت بم. ئەی مانگاکانت دۆشی خۆت؟ ئەرێ وەڵا. ئەی کەس یارمەتیت نایە کچەکەت بووکەکەت؟ ئەوە کچمە ئەوە کچمە ئەوە لە بۆکانەوە میوانە هاتووە. پێم وابێ ئێوەش هەر وەکو ئەو ماڵانەی تر مەشکەی برقیتان هەیە ئەرێ؟ ئەرێ وەڵا ئەرێ وەڵا بەقوربانم مەشکە. ئەی بۆ کەس نییە مەشکەیەکی پێسی بێ؟ وەڵا کەس نییەتی الان کە کەس ناتوانێ بیژدەنێ الان ئەرێ وەڵا تا جەوان بین خۆمان نەماژدەن و مەشکەی ترمان بوو. دەی باشە دایە گیان دەست و چاوە خۆش بێ یاخوا زۆر سپاست دەکەم. قوربانت بم زەحمەتتان کێشا. ئەو گوێزانە هین کێیە دایە گیان؟ وەڵا هی خۆمانە. باغی گوێزیشتان هەیە؟ وەڵا سێ چوار دارمان هەیە لە کێو ئەملا باغی ترمان هەیە قەیسیشتمان زۆرە. ئەی ئەو مرەبا جوانە سوورە هین کێیە؟ ئەوەش ئەوە ئەو کچەم دروستی کردوە ئەو کچە. هەر داری بڵاڵوکتان هەیە لێرە؟ نا وەڵا خۆمان نیمانە کڕی بووی. هەر لە ناو دێیا داری بڵاڵوک و شتە نییە؟ وەڵا لیەتی ئەرێ بەڵێ لیەتی. دەی باشە ئەی مرەبا چۆن دروست ئەکەی؟ وەڵا من قەت دروستم نەکردوە مرەبا. باسی ئەو مرەبایم بۆ بکە پێم بڵێ مرەبا دروست ئەکەی؟ نا وەڵا من دروستی ناکەم. ئەی هیچ جۆرە مرەبایە هەنجیر. هیچی دروست ناکەم من فەقەت تەماتە ئەکوڵێنم. ئەی ترشیات؟ ترشیاتیش ئەکەم وەڵا ترشیاتیش دروست ئەکەم. ترشیاتەکان چۆن دروست ئەکەی گوڵ کەلەم و کەرەوس و. ئارە وەڵا گوڵ کەلەم و کەرەوس و گشتی تێکڵاوەکەین بەیەکۆ جا وتێ. بۆ زمسانان خۆشە. ئارێ وەڵا بۆ زستان پێمان خۆشە. دەی باشە ئەی ئەو ئاغایانەم پێ بناسێنە با بزانم. ئەو ئاغا کچە زامە ئەوەش زاوامە. ئەونە قۆز و جوان ئاوا دانیشتووە و ڕێک و پێک. مێردی ئەو کچەمە ئەوەش کچە زامە لەو دیو. دەی باشە ئیشەڵا تەمەنیان درێژ بێ با من پاروویەک ئا لەو نانە بخۆم تامی ئەو ترشیا ئەو مرەبا خۆشە بکەم با. هاوڕانی ئازیزم هاتوین بۆ ئێرە خودی سەرچاوەی کانیەکە لێرەیە شوێنێکی زۆر خۆشە ئاوێکی زۆر فێنکی لێیە خوڕە خوڕیە و ئاوە کە دێ حسێکی زۆر خۆشە بە بنیایم جا ئەم ئاوە وتویانە کە لە مێژەوە هاتووە لە دڵی ئەو بەردانەوە ڕێی خۆی باس کردووە و هاتووەتە ناو خوارەوە هاتووە بە ناو کانیەکانە چووەتە خوارەوە و ئەو بەحرەی خوارەوەی دروست کردووە ئەڵێن لە مێژە ئەم کانیە هەیە بەڵام وا دیارە کە لە بەهارانە ئاوەکە زیا ئەکات ئیسە بە بۆنەیەوەی کە وەرزی بەهار نییە کەمە ئاوەکە کەمی کردووە وەلێ زۆر شوێنێکی خۆشە پێشنیارتان پێکەم ئەگەر هاتن بۆ سەرچاوە لە بەستەنی و کەلانە و شتی واتان خوارد حتمما سەردانێکی ئێرە بکەن لە ئاوە جوانەکەی بخۆنەوە و ئیسفادەی لێ ببەن. سلام علیکم باشی بەخوا سەرچاوم باشم شکر سڵام زۆر سپاس لێرە میوانی بەڵێ ئەرە وەڵا کەوایە منیش میوانێکی ناوەختم هەراوە هاتم بزانم چیەکەی لێرە وەڵا توێنە ماشەنە بشۆین لێرە ئەی خەڵکی ئێرە نین وایە؟ نا وەڵا خەڵکی بۆکانین. ئەها لە بۆکانەوە زۆر زوو زوو دێن بۆ ئێرە؟ بەخوا هەفتانە جارێ وا بە دوو هەفتە جارێ دێن جارێ وایە نایەین ئاوا. کەوایە پێتان خۆشە کە ئاوا دێن وا نییە؟ بەڵێ ڕۆڵە پێمان خۆشە. دەی چۆناوچۆنە لەگەڵ مناڵەکانیشتا دێن دوو بە دوو دێن؟ مناڵەکانیشمان دێنین. ئەی بەستەنی ئێرەتان خواردووە؟ ئەرە وەڵا زۆر بەستەنی ئێرەمان خوارووە. خۆشە وا نییە؟ زۆر خۆشە. ئەبینم ئاوا ئاغاکەشتان تەشریفی هێنا. فەرموون کاکە با لە خزمەتی ئێوەشا بین فەرموون لێرە. سلام علیکم. بەخێرن سەر چاوم بەخێرن. باشی سڵامەت بی یاخوا. ڕووتان لە کامێرا بێ باشن؟ سڵامەت بی یاخوا. مێهمانن؟ وەڵا ئێمە لە بۆکانەوە هاتووین. ئەها زوو زوو سەردانی ئێراکەی؟ هەفتانە هەموو هەفتەیەک جاری وایە دێین هەفتە میان هەفتە دێین مەسا هەفتە دێین ئەرەوەڵا. دێ ئێرەتان پێ خۆشە کەوایە شوێنێکی گەشتیاری خۆشە وایە؟ زۆر وەلی بڕێک مڕەتەب نییە مەسەلەن لە حازی نەزافەت و ئەوانەوە لە حازی شتەوە کەس نییە بەسەریا ڕابگا ئەینا تا بڵێی خۆشە ئاوەکەشی وەلی بڕێک کەمی کردووە بەهارەی لەبەر هاشە هاشی ئاو حاڵی لە هیچ شتێ حاڵی نابوو. ئەی بەڕای من ئەشێ خۆمان ژینگەمان بپارێزین وایە؟ ئەرەوەڵا خەڵکەکە جومعانە زۆرە جومعانە جاری وایە 200 ماشێن 300 ماشێن لە ئەو دەوروبەرە پڕە بێ لە خەڵک ئەرەوەڵا وەلی ڕعایەت ناکرێت تۆزێ ڕعایەت بکرا و کەسێ سەرپەرستیەک نەزافەتێ بکرایە زۆر باشتر بوو. ئەی ئەو شوێنە چۆن یانێ پشتی ئەو کێوە و بەردانەوە؟ زۆر من نەچووم وەلی تا سەرێ چووم هیچ شتێک دیار نیە کێوێکە و وەلی ئاوەکە یەجگار زۆر بوو الان هەتا نیسف زۆرتر یەک سێوم بوو ئەرەوەڵا. ئەی ئاوەکەی بۆ کانی و شتی بۆ چای و شتەی وا بێ؟ زۆر خۆشە ئاوەکەی ئەرەوەڵا ئێمە بە تۆنگا هاتینەوە مردەوە ماڵێ دەرەوە هەفتێ ئەم هەفتە شەو تۆنگمان بردە هەفتەکی ئامە دیسان هاتین ئەومانە بردەوە. ئەها یانی وایە کە ئەونە ئاوە. زۆر خۆشە زۆر. جالبە وەلی ئێستا ئیدی کەم بووە ئەو ئاوەی سەرێ زۆر کەم بووە ئەمانە باشن ئەوانە حەموو لوولە بوونە هاتنە دەرێ مووە گوت مەسەلەن مەنبەعێکی زۆر قەویە ئاوە هاتە دەرێ ئەرەوەڵا. دەی باشە ئەی نازانن ئەو. تا 30 ئینج ئاو هەیە لە هینە ئەرەوەڵا 20 ئینج زیاد دەوێ. ئەها ئەی نازانن ئەو بنایە چیە لەویا؟ ئەو بەنایە ئێمە ئەم جارە تازە دروست کراوە بە هیوای پێم وایە مغازە و شتێکی لێن لێرە کە لەسەر ئەم ئاوە هین بێ ئەرەوە. ها شتێکێکە پەرەی پێدراوە و شوێنێکی زۆر خۆشە کە ئاوا مێ. زۆر خۆش بوو لێ و شاخە کەلاناکەن شت دەکەن مەسەلەن ئەسپ سواری لێیە هەموو کار مەسەن خەڵک دێ بە کرێ سواری ئەسپە بن مەسەلەن هەروا بێتەوە ژنان دێن کەلانە ئەکەن کەلانە ئەفرۆشن بە خەڵک وەڵا ئێمە ڕۆژێک هاتین حەتا کەلانەمان بەر نەکەوتەوە نە سەفەکەی زۆر بوو. زۆر باشە بەداخەوە وەڵا ئێمە نەمانزانی کە ڕۆژی جومعە ئاوا شلوقە بێ دەی باشە هیوادارم هەر ئاوا خۆشتان بێت پێکەوە هەمیشە. کەسی بەناوبانگە حەتا لە ناو شاری بۆکان سەقز ئەو دوکانانە هەمووی بەستەنی سەرچاوە بەناوبانگە باوەڕ یانی حەتا ڕۆژی وا بوو کە نەهاتووین لەبەر شلوقی نەمانتوانیوە بێینە پێشێ نە لە کانیەکە نە لە بەستەنی. ئەها دەی زۆر چاکە هەر ئاوا جووتی پێکەوە دێن یانی. وەڵا مناڵەکانی کچەکانیش دێنین دوو کچمان هەیە دوو قەرەواشیۆمان هەیە ئەنهێنین جاری وایە دێن لێرە پیاسە و شتێکی زۆر خۆش یانی لە هەموو جێیەکی ناو شاری بۆکان و سەقز خۆشترە ئەرەوەڵا. دەی زۆر چاکە هیوادارم ژیانێکی پڕ لە خۆشەویستیتان ببێت زۆر سوپاس با من لە خزمەتتان مورەخەس ببم خواحافیزتان. چیەکەی لێرە؟ ڵا بخۆم دانیشتووم. ئەی بۆ قوربانە بم ئەچی بۆ قوتابخانە؟ ئەرۆڵا. پۆلی چەندی؟ ئەچی بۆ کلاس چەنێ؟ وەڵا ئەچم بۆ دوو. ئەی لێرە مەدرەسەی لێیە؟ ئەرۆڵا. ناوی مەدرەسەکەتان چیە؟ مەدرەسەی. سەرچاوە نیە؟ بەرۆڵا. ئەی مامۆستاکانت چۆنن باشن؟ ئەرۆڵا. ئەی هاوڕێکانت هاوڕێت هەیە ڕفێقت هەیە؟ ئەرۆڵا. دەی باشە شیعری خۆشمان پێشکەشەکەی شیعرەزانی شیعرێکمان بۆ بڵێ ببورە. وز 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 وزم دێ بز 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 بزم دێ نم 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 بارانە چەند خۆشە بەهارانە گوڵ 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 ڵاڵە دەچم دێنم هەڵاڵە دوکتوری زانای ژینم وەستای شانگای هەنگوینم ئای گەردە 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 هەنگوین دەرمانی دەردە ئۆهۆ هۆ هۆ منداڵە منداڵینە هەنگوینەکەم شیرینە ئەگەر بمهەڵۆژێنن ماڵەکەم بڕوخێنن چز هەڵدەسێنم لێتان هەنگوینیش نادەم پێتان. ئەی ئافەرین جا بەهارانە لێرە باران زۆرە بارێ وایە؟ ئەرۆڵا. ئەچی بۆ بوکە بارانە؟ ئەرۆڵا. ئەڵێی چی بە بوکە بارانە؟ دروست یەکەی لەگەڵ هاوڕێکانت بوکە بارانە؟ زۆرمان دروست کردوە. لباسی کوردی و جلی کوردی ئەکەیتە بەری وایە؟ ئەرۆڵا. ئەی شعری بوکە بارانەم بۆ ئەڵێی؟ نیوەی ئەزانم نیوەیشیم لەبیر نیە. بوکە بارانە ئاوی دەوێ نانی دەوێ. ئەو شعرانەی بۆ ئەڵێن؟ لە بیرم چووەتەوە. دەی باشە بۆ قوربان با من ماچێکەکەم قەی ناکەم ماچێکەکەم ئا بۆ قوربانە بم خوا حافیز. سلام علیکم باشە ئاوا ناتوان بێ بەسەرەوە دانیشم دە باشە دەست و چاو زۆر سپاس دەکەم ئەوە لە کوێ بووی؟ لە شێو بووم. لە کوێ بوون؟ لە کوێ؟ بەڵێ بەڵێ. مەزراتان هەیە؟ ئەرەوەڵا. ها دەی زۆر چاکە ئاگاداری ئەو ماشینەش بن. دەی ئەچن بۆ کوێ؟ وەڵا ئەچم بە دوای ئەو پیاوەیە. ئەها کام پیاو؟ ڕانندەیە. ئەها ڕاندە و شتەتان هەیە کومباین و شتە خۆ نییە ئیسە وەرزی. ڕەدیف کار. چی کار؟ ڕەدیف کار. گەنم گەنم. ئەها ئەها گەنم بۆ ساڵێ تر. ئەرەوەڵا. دەی باشە لەشتان ساغ بێ ئەی جگە لە گەنم چیتان هەیە؟ جۆ. جۆشتان هەیە بەرەی باش بووە؟ نەوەڵا. بۆ باران نابارێ ئێرە؟ نایەچەنی بەرەوەڵا. دەی باسی کێوەکانی دەورو پشتم بۆ بکە بزانم لێرە قەڵایە کێوێ شاخە شتێکی هەیە؟ ئەوە قەڵا. ئەو قەڵایە چی پێ ئەڵێن؟ ئەوە هینە قەڵای سەرچاوەی پێ ئەڵێن سەر قەڵا. ئەها دەی باشە زەحمەتێکێشی تا لای ئەو ئاوە بمبەی؟ ئەو ئاوەکە. بەسەر چاو ئەچمەوە ڕانندە بێنم و بێمەوە. بینەرانی خۆشەویستم پرۆگرامی ئەمڕۆشمان لە گوندە جوانەکەی سەرچاوە کۆتایی پێهات هیوادارم کە پرۆگرامی ئەمڕۆتان بە دڵ بووبێت پێشنیارتان پێکەم ئەگەر لەم گوندەوە ڕەت بوون سەردانی ئەو بەستەنیە خۆشەی و ئەو قەڵا و کێو و کانیە جوانەی بکەن تا پرۆگرامێکی تر بەخوای گەورەتان ئەسپێرم خواتان لەگەڵ.